Gerîlayên jin di têkoşîna 50 salî ya dema borî de ji bo parastina xak, nasname û zimanê Kurdî di nava Tevgera Azadiya Kurdistanê de xwedî rolekî mezin bûn. Seroka Rêxistina Waran Hilala Şewket bal kişand ser gava sembolîk ya çekşewtandinê û got, Pêngava çekşewtandinê careke din nîşan da ku gelê Kurd tim aştîxwaz in. Ev gava ku pêşengtiya jinan dest pê kir, careke din rol û bandora jinan derxiste holê. Bi taybetî di nava Tevgera Azadî û PKK'ê de jin bi hêsanî di asta rêveberî û berpirsyariyên giştî de dikarin danûstendinên aştiyê bikin. ژنانی پیشاندا لە ناو ئۆرگانەکانی کورد بە تایبەت لە ناو پەکەکەدا کە گەورەی و سەروەری ژن و پێگەشتوویی ژن و لەو ئاستەدایە کە ژنان دەتوانن پەیامی ئاشتی بگەیەنن، لەو ئاستەدا کە ژنانی کورد و بە تایبەت کورد یانی ژن دوو جار، جارێ لەبەر کوردبوون و جاری دووەم لەبەر ژنبوونی دەتوانێ پەیامنێری ئاشتی بێت، پەیامنێری پێکەوەژیان بێت. هۆزات وەکوو ژنێک لەناو پەکەکە بەڕاستی خۆی لە خۆیدا لە ئاستی سیاسی خۆیدا لە ئاستی گەریلابوونی خۆدا گەیشتووەتە لوتکەیەک وەکو هاوسەرۆکێک وەکو ژنێک کە توانی ئەو ئەرکەی کە لەسەر شانی بوو جێبەجێی بکات ئەمە بەڕاستی کاریگەریەکی زۆر باشی هەبوو لەسەر ئەوەی کە ژنانی تری کوردستان ببێتە ببێتە مۆراڵێکی باش ببێتە هاندەرێکی باش کە ئێمەی ژنی کورد ئەگەر بمانەوێت دەتوانین لە هەموو مەوقعەکانا دەستپێشخەر بین و وەکو سەرکردەیەکی ژن بەرچاو بین هەم لە بەرامبەر خودی کورددا و هەم لە بەرامبەر نەیاران و ناحەزەکانی کورددا ئێمە وەکو ژن دەتوانین پەیامەکانمان بگەیەنین و دەتوانین ئەوەی کە ناحەزان ویستویانە بە درێژایی مێژوو زوڵم و ستەم بکەن بەرامبەر بە کورد و دوابتر بەرامبەر بە ژنان ئێمە بە ژنەکانمان ئەو پەیامە دەگەیەنین و و دەڵێین هەموو کاتێ ژن ژیان کاریگەری ژنانی پیشاندا لە.